ئاوێزانبم، مشەکتم لە بێگانە، پرتەقاڵی خاریجە و سێوی باغی لوبنانە، ئەم بەندەم پێشکەشە هەر بۆ ڕادوەی گەڕیانە. ئەی بە ئیمامی ڕەبانی، هاوار یا شێخی سانی، موخلیسەکان ئێسکانی، بەندە دەڵێ گۆرانی، پێم گوت ئاوێزانێ بم، بۆی دەڵێم تا بەیانی، بۆ ڕادوەی گەڕیانە هەموو کارمەندەکانی. بەڵێ ئازیزان و بەڕێزان سڵاوتان لێبێ و ئەم کاتە و هەموو کاتێکتان باش. ئەمڕۆیش ڕۆژی یەکشەممەیە کە جەلال گۆڵەیی هەموو یەکشەمەیەک لەگەڵ هونەرمەندێ یا دوان یا سیان بەرنامەیەم هەیە، بەرنامەی تایبەتی دیداری هونەرمەندان. ئەم لەحزەی و هەموو لەحزەکانی تریشتان باش. ئەمڕۆ لەگەڵ هونەرمەندی خۆشەویست کاک سیامەند چەمەکی و کاکە هەڵوێستی باڵەبان لەگەڵ مامۆسای ئەزیزم مامۆسا گەورەکەی من مامۆسا ئیبراهیمی قەندیل یاخوا بەخێر بێن سەر هەردوو چاو. کاکە سیامەند زۆر بەخێر بێن. کاک هەڵوێست و کاک برایم گەورەتان کردن. قوربانم کاک برایم شەوی یەڵدا وابزانم دوو سبەی شەو هین سبەی شەو یا دوو سبەی شەو بەس تۆ نازانم یانی کراسەکە تەعبیر لەو شەوە ئەکا تەقریبەن. وەڵا ئەمە شەرابیە. تخوا یاخوا بەخێر بێی سەر هەردوو چاو قوربانە بم. خۆشەویستان سپاسێکی بێ پایانی دڵی گەڕیان کاکە ڕێبازی دیجەی گوڵ سپاستەکەم ئەمڕۆ بە بۆنەی ئەو کەمپینەی کە بۆ شاری هەولێری قەڵاو منارە بە داخەوە کارەساتێکی سروشتی زۆر ناخۆش کە ڕوویدا ئێمەیش بە باشمان زانی دوو ڕۆژ بەرنامەکانمان ڕاگرت بەڵام نەئەکرا هەمووی ڕاگرین بەڕاستی چکا ناکرێ ئێمە بینەران و بیسەرانی بەڕێز دایمە چاوەڕوانی ئێمەن کە شتی تازە و بەرنامەی تازە بکەین. سپاسی کاک ئالان ڕەفیق ئەکەم بەرپرسی پەیوەندیەکان، سپاس بۆ کاکە ئامانجی گوڵ و دڵ، سپاس بۆ کاکە میرشاد کە تیکتۆکی جەلال گۆڵەیی کردۆتەوە، ڕێز و حورمەتم هەیە بۆ هەوادارانی جەلال گۆڵەیی لە تیکتۆک. خۆشەویستان ئەمەوێ دەستپێکی پێشەوەی بچینە ناو بەرنامەکەوە لێرەوە بە ناوی ستافی ڕادیۆی میللی گەڕیان و تەلەفیزۆنی میکس میدیا گەڕیان پرسە و سەرەخۆشی خۆمان ئاڕاستەی ئەو کۆچکردووانە کە بە داخەوە بە کارەساتێکی سرووشتی لە شاری هەولێر کۆچی دواییان کرد، ئیشاڵڵا بارانە بارێ بەس شتی وا دووبارە نابێتەوە. بە ناوی ڕێکخراوی هونەری میللی و ئەم ستافە جوانە و ئەم هونەرمەندانەوە جارێکی تر هەر پرسە و سەرەخۆشی خۆمان ئاڕاستەی ئەو بنەماڵانە ئەکەین. خۆشەویستان ئەمەوێ شتێکتان پێ بڵێم، دوانزە ڕێکخراو کە پێکهاتوون لە ڕێکخراوە بێلایەنەکان، ڕاستە زۆریان سەر بە حکومەتین بەڵام بەداخەوە یەعنی بەس بەناو سەر بە حکومەتین چونکە یەک ئەوەنە هاوکاری ئەو ڕێکخراوانە ناکەن ڕێز و خۆشەویستیم هەیە بۆیان دوانزە ڕێکخراو وەکو کەمپینی فریاد ڕەست بابە هاوار بەناوی ئەو باوکە و ئەو مناڵەوە ئێمە کەمپینەکەمان دروست کردووە هونەرمەندی خۆشەویست و برای بەڕێزم کاک جەزای ساز و کاک بورهان و کاک ئالان و هەموو ئەم کاکانە ئێمە ئەو کەمپینەمان ڕاگەیاندووە لە ڕۆژی 18 ی مانگەوە دەستمان پێکردووە بۆ پێنج ڕۆژ کێ توانی هاوکاری بگەیەنێتە کارگەی جگەرە کاک جەزای ساز وەکو ڕێکخراوی هونەری میللی لەگەڵ کاک بورهان و کاک ئاری و کاک برایم و ئەو برادەرانە وابزانم کاک برایم بەیانی بەر تۆش ئەکەوێ خۆ حازر کە منیش یەم ئیشەڵا ئێمە کەمپینەکەمان دروست کردووە کێ هاوکاری ئەکا لەبەر چاوی خۆتانەوە بە بەر چاوی کەناڵە ڕاگەیاندنەکانەوە و بە عەینی شت ڕاگەیاندنەکانی گەڕیان ڕاستەوخۆ هەموو کاتێ ئێمە ئیگوێزینەوە و ئەوەی کە ئەیەوێ خێر بکا وەڵاهی نازانم یەک خێرە دوو مرۆڤایەتیە سێ ویژدانی خۆت مورتاح کە لەبەرئەوەی ئەو بنەماڵانە و عایلانە بەڕاستی ئەوەنەی ئێمە ئاگادارین خەڵکی تیایە خێمەی لەسەر بان هەڵداوە لەناو خێمەکەیا و دۆشەک و بەتانی خەڵک بەکارئێنێ ئێمە سپاستان ئەکەین لەوە زیاتر سەرتان نایەشێنم خۆشەویستان بەرنامەکەم ڕاستەوخۆیە ئەمڕۆ لەگەڵ هونەرمەندی دەنگخۆش کاکە سیامەند چەمەکی کە یەکێکە لە هونەرمەندەکانی شارباژێڕ کە من زۆر دەمێکە لەگەڵ خۆی و عایلە و تایەفەیا تێکەڵم، کوڕێکی باش و کوڕێکی دەنگخۆشە بەس بەداخەوە تا ئێستا دەرنەکەوتووە. ئەچمە لای بەرهەمێکی کاکە سیامەند گیان و. بە دەست و پەنجەی هەردوو مۆسیقی جوان کاکە برایم و کاکە هەڵوێست کە مۆسیقایەکی جوانیان بۆ حازر کردووە. فەرموون. هەی ماڵێ بایە بە من سریان زەحمەتە بێ تۆ بژیم ئەی ماڵێ بە من سریان زەحمەتە بێ تۆ بژیم مەڵکاوە لە کوڕیان بمرێ بێهۆدالێ شەکردیان مەڵکاوە لە کوڕیان بمرێ بێهۆدالێ شەکردیان شەوێ تاکوە بەیانەیە بەسکەم بۆ بنیە بەسارەیان دەردە دڵامایەڵێ دنیا کەڵاگاتوە خوێشیەرەیان دەردە لەمایەڵێ دنیا کەڵاگاتوە خوێشیەرەیان. هەرسەنگەکەم خەیاڵیان بۆ ڕۆژن بۆ شێت و سەیدەیام هەرسەنگەکەم خەیاڵەمان بە ڕۆژ بۆ شێت و سەیدەیام دەورە ئاوێزانت بەیام قەزاد لە ماڵی دنیایم دەورە ئاوێزانت بەیام قەزاد لە ماڵی دنیایم هەندەی ماڵێ بابە بنەسریەر زەحمەتە بێ تۆ بژیم هەی ماڵێ بابە بسەبنیە زەحمەتە بێ تۆ بژیم مەڵکاوە لە کوڕیان بمرێ بێهۆدالێ شەکردیە مەڵکاوە لە کوڕیان بمرێ بێهۆدالێ شەکردیە. دەستم لای خێدابێ باوابێ باوابێ دەستم لای خێدابێ وەرا ئاشتابێ ناوە حەسود ماڵێ وێرامێ. ئاشنا بێ لەوە حەسوود ماڵێ وێران بێ. لەبەر ئەو ناڕەزاڵە خەدێ داڵێ تەمەساڵە لەبەر ئەو ناڕەزاڵە خەدێ داڵێ تەمەساڵە سەر دەخەمە سەر ڕانێ ڕامژێ لەبەڵێ من داڵە ئەگەرێ گولا پرێسی ڕەمێژێ نابڵێ بێ حاڵە ماوا بێ ماوا بێ دەستم لایە خێدا بێ وەراسا بێ لاوە بەدکار ماڵێ وێران بێ. یاخوا بەخێر بێنەوە. سپاس دەکەم کاکە جەلالی بەڕێز. یەکەم شت کاک سیامەند ئافەرم ئەمە گۆرانی مامۆسا حەسەنە بەڵێ سپاس دەکەم. زۆر جوانی ئەڵێتەوە بەڵام کاک برایم جەنابت لەگەڵ کاک هەڵوێست هەر سەرسامتان کردم یاخوا دەستان خۆش بێ. خۆی پێویستە کاکە جەلال کە یەکێک ئەچێتە شوێنێکی وەکو ئەم شوێنە ڕێزدارە ئەبێ شتێکی وای پێ بێ کە دەستخۆشیەری لێ بکرێت نەک بڵێ ئەوە چی بوو کردی. یاخوا ئەو یانی من بەخوا پێم خۆش بوو تەبعەن ئەمە زووتریش بێ بۆ لام بەڵام زووتر ناوە بەس ئافەرم کە توانی یەکسەر ئینسجام بکا بە یەک تەمرینی بەسیت. مامۆستا هەڵوێست برازای هونەرمەندی کۆچکردوو کەسایەتی و دەست و پەنجەڵەنگی دیارە. جوانڕۆی باڵەبانە دەستی خۆش بێ مۆسیقایەکی بە ڕۆحێت لێیە و بۆ یەکەم جاریش هاتەوە بەرنامەکەی من ڕۆحی کاک جوانڕۆ شاد بێ هەڵوێست گیان ئێوە بێ ڕێبازی مامە تۆیش و ژەنیاریش ڕێبازی باوکی بەر نەیا بە هیوای ئەوەی کاک ژەنیاریش ئیشاڵڵا لە بەرنامەکانی داهاتووە بەشداریمان لەگەڵا بکا هەڵبەت خۆشەویستان کاک سیامەند دروستکەری کاک برایمە با بڵێین پەروەردەی کاک برایم مامۆسا برایمە مامۆسا برایم یەکێکە لەو ژەنیارانەی کە قەدیمن لە دێر زەمانەوە من بە مامۆسای خۆم یەزانم هەموو کاتێ یەکێکە لەو مۆسیقیە جوانانەی کە چەند هونەرمەندێکی پێگەیاندووە خۆی و کاکە سەباحی برای کاک سەباح حورمەت و ڕێزم هەیە بۆ جەنابت تۆ پیاوێکی خۆشەویستی جا شەوێ لە شوێنێ بەیەکەوە بووین یعنی ئەمەنەی وەسفم وەسفی یان وتم کاک سەباح من لەو ئاستی گەورەیە نیم کە تۆ وەسفم بەی چونکە تۆ بە جدی مامۆستای وتی تۆش خۆشەویستی ئێمەی من دەستی ماجەکەم ڕێز و حورمەتم بۆی هەیە سیامەند گیان گیان. من و تۆش ئیشمان بە یەکەوە کردووە حەفتەی بەڵێ. زەواج بە تایبەتی بەڵێ. و من تێکەڵی ئێوەم یانی ئارە هەم وەڵا کەس و کارەکەت تێکەڵین. و مامت و قەسێ خاڵت و مۆسیقاش نەبێ تێکەڵین. هەر خزمیشم. ئارە وەڵا. ئاه یەک دوو پوورم لاتانە. جا ئەمانە ئێستا توانا کاکە توانا گیان چاو ماچەکەم توانای خۆمان توانا سووری ئازادی ئەڵێ زانە تۆڕێکی پێ نییە خۆ توانا گیان لەسەر چەم نیم تۆڕی لە لا وەڵا پێم نییە سەر لێرە. منیش لەمانەوە فێری ڕاو بووم هەڵبەت جا ئەمانە کاکە زۆر زاڵمن ڕۆژێ لەگەڵ وەسادانە ئەوانە لە ئەگەر هەڵەم نەکردبێ پشتی قەڵاچوالان چەمێکمان هەیە هین ئاش نە ئەوەی خوارتر کورە ناوەکەیم لەبیر چووە برام ڕۆ ئەها لای خەسالە و شتەکان کە ئەچیتە سەرەوە. ئەو خێوەتە نییە؟ نا پشتی قەڵاچوالان کوڕی باوکم خێوەتە لە کوێ؟ پشتی قەڵاچوالان. ئەلا کولین شێراوێژە. لە شێراوێژە کاک برایم شەش تۆڕمان ناوەتەوە خۆمان سەقڵەت کردووە بە شەق و دار کەوتوونەتەوە ئاوە وەڵامم زانی سێ چوار چەمەکیاتن وتیانەوە جەلال گۆڵەی چیەکەی وتم وەڵا ڕاوەکەی. وتی ئەی هیچ هەیە؟ وتم نە ئەشەو بیلا هەر مردینەوە بەو ئاوایە هاتین و ڕۆشتین تەقەڕاومان نەکرد. وەڵا یەکێکیان هەر وەکوو بە باڵا وەکوو سیامەند وابوو بەس مناڵکار بوو. خۆی هەڵڵایە ئاوەکە و بەخوا یەک ژێرە مەلەی پیا کرد بڕوا و قەناعەتم پێ بکەن. هاتە سەرەوە وتی کاک جەلال وتم بەڵێ وتی ئاوا دەستم بە کاربەکانا هێناوە لە ژێرەوە حەزی لە چەنییە. وم زانی سوعبەتم لەگەڵا. وتم مردوم بێ تۆڵەی لەسەر سیەکەی وتی تو زاتی خوا حەزەکەی چەند بێ؟ وارە وتم دوو کیلۆ یەکمان بۆ هەڵەوە بە دەمەو ئێوارێ با بیبرژێنین. سوێن بە ئەڵڵا یەک دانەی دەرێ نا دوو کیلۆ شتێ بوو. هەر بە دەست. وتم ئەوە تۆ بە ڕاستە؟ وتی ئای بۆ عەیب و شوورەی وتی ئەوە کەی ڕاوەی وەی کەن بابە ئەم شەق و هوڕ و شڵپە شڵپە وەڵا هەر وای کرد گوێی دوانی تری کرد هەڵیایە دەرەوە هات وتم ئەی بۆ خۆ وتی خۆم نامەوێ وتم بۆ وتی با تیای بمێنێ بۆ کاتێکی تر ئیشم پێیەتی. وتم ئەڵێی بە ڤایبەر تەلەفونێ بۆ کردووە مردووم لێ ئەڵێی دراوسێتانن وتی بابە ئێمە ئاوا ڕاوەکەین سڵاویان لێ بێ هەموویان ڕاوچین جا کاتی خۆی ئەم تایەفەیە کە ئەچوونە داوای ئافرەتێ بۆ کوڕێکیان خوا عەفوی کە هەموو جارێ باوکم ئەیگێڕایەوە جا دێکانمان ئێمە گۆڵێ و چەمەک نزیکە هەر بە پێ هاتوچۆیان کردوە کاتی خۆی ئەیو کە چونە داوای ئافرەتێ هاتبونە داوای ئافرەتێکی گۆڵەی وتبیان کوڕەکەمان کوڕی چاکە و نوێژکەرە و ڕوو لە خوایە و ئەوە نیە ئەم شتانە ئەڵێیت و کاسبە و هێسری هەیە و ئاگا لێ بێ بەخوا تۆڕی چاکیشی هەیە یعنی تۆڕ با بڵێین نازنامەیە بۆ ئەمان زۆر باشە ناچینە لای گۆرانی ئەمەوێ بچمە لای کاک برایمی قەندیل. ڕێباز گیان عاممان بۆ وەرگرە لەگەڵ کاک برایمە. کاک سیامەند دەمێک ساڵە لەگەڵ تۆ ئیشەکە. تقریبا 15 ساڵ لەمەو پێش 14 ساڵ لەمەو پێش سوتفەی کرد تا من 2007 و 2008 لە بواری ئاهەنگ و ئەمانە کارمە کرد. جێی شانازیە و مەسدەری ڕزقەکەمان بۆ ئەوە ئەم سەرۆسەرێکی تیا نیە کە بووم بە فەرمانبەر گەڕامە دواوە لە مەوزوعی ئاهەنگ و ئەوانە. ئەو کاتە کاکە سیامەنم ناسی بە بۆنەی یەکێ لەو دەرچوونانەم کە هەمبوو. باش. کە بینیم دەنگێکی جوانی هەبوو بابەتێکی لادێیی ئەوت زۆر خۆش بوو. پێی ئەڵێم ئەمە. بەڕاستی بەڕاستی خۆش بوو لە ئەخیرا گۆرانیەکمان لەو بابەتە بەڵێ. هەڵبژاردووە ئیشەڵا. باش. کە ئەوەی وت وتم ئاوەرە کاکە تۆ ئەتوانی ئاوا ناو بە ناو بە پێی مەجالی وتم چ کارەی ئەو کاتە وابزانم نانەوا بوو. بەڵێ. بەڵێ شەلاع شەلاع. بەڵێ بەڵێ شەلاعی نانەوا بوو دراوسێی. بەڵێ ئەو کاتە لەو بوارەیا ئیشێ کرد وتی وەڵایی ئەگەر مەجالم هەبوو منیش خۆشم زۆرم حەز لێ بەڵام لەواچێ ماڵەوە ڕێم پێ نەیە قەیچێکە من یەم لەگەڵ ماڵەوە قسە ئەکەم وتی برای گەورەم هەیە دایکم هەیە وتم یاخوا خوا لێو نەستێنێ ئەوە بوو کە چووم زانیان کەسایەتیەکەم چۆنە و شتێکیان بیستبوو لە من وتیان کوڕ برای تۆیە ئەوە برا بچووکی تۆیە و لە ئێستاوە ئاگاو لێ بێ و پێمان خۆشە ئێمەش لەو بارەیە بەڵام زۆر بە زەقی نا وەڵای کە هاتە ئاهەنگەوە زەق بێ و ئەوانەی بۆ نییە ئەناسرێ. هاتە لام بەڕاستی ماجی بووم بە دەنگی فترێکی کەم لە لام بوو ئەوە بووی تر من وازم هێنا ئەمیش گەڕایەوە ئیشەکەی خۆی و سەری کز کردەوە تا ئێستا بەڵام ناو بە ناو وەکو کەسایەتی وەکو تێکەڵاوی وەکو عایلی تێکەڵاویشین بەیەکەوە ئەچین بەم لا بۆ لای و لەگەڵ ئەوەشا دانیشتنی تایبەتیمان هەیە هەفتەی ڕۆژێک هەر ئەبێ کۆبینەوە ئیتر بە عایلەیی بێ ئیتر بە چەند برادەری خۆتان ئاسایی و خۆشەویست وەکو جەنابتان کۆبینەوانێ و ئەو دەنگە خۆشەی نایەڵین بمرێ و بەردەوامین لەگەڵی ئەم شتە جوانانەشمان لە لای خۆمان حفز کردووە کە یانی ئەچینە مەجلیسێکەوە سەیری وەزعەکە ئەکەین شایەنی ئەوە بێ پێشکەشیان ئەکەین. ئەی ئافەرم. هەڵبەت پێویست ناکات تۆ مامۆسایەکی گەورەیت و یەکێکی لەو ژەنیارە بەتوانانە و وەزائیدەن ئێمە زۆر شت لە جەنابت و ئەوەوە فێر بووین. کاکە سیامەندیش لەگەڵ من و هونەرمەندی خۆشەویست ڕەسوڵ ئاوارەی مامم ئێمەش هەر تێکەڵین و کەسایەتیمان هەیە. هەڵبەت من نەنکم چەمەکییە. دایکی کاک ڕەسوڵ با بڵێن ئا تێکەڵیمان هەیە لەگەڵیانە هەم وەکو کەسایەتی ئاهەنگەکانیشیان لە دوای ئەو مەوزوعەی کە تۆ یەڵی زیاتر ئێمە ئاهەنگەکانیان مانەکرد وابزان برایەکە لە ئەوروپایە ناوەکەیم لەبیر چووە ئەحمە کاک ئەحمە کاک ئەحمە و برای ئەزیزی منە ڕێز و حورمەتم هەیە بۆ جەناب جا کاک ئەحمە و مامەم زۆر تێکەڵ بوون با بڵێین کاک غەریب چەمەکیش بەڵێ مام هەر مامێتی. کاک غەریب ڕێز و حورمەتم هەیە بۆ جەنابت کاک غەریبیش دەنگێکی خۆشی پێوەیە کاکە ئەم چەمەکی و شێخ هەڵماریانیانە هەمووی دەنگی خۆشە بەس کەسی خۆی دەرناخا لەناو خۆیان ئەیڵێن و هیچی تر. من سوتفەی کردووە لە سەیرانەکانیانە گۆرانیان هەم گۆرانیش جوانترین شایی کوردی ئەوە نیە ڕەسەن هەڵ ئەپەڕن خوا هەڵناگرێ پێش ئەم ڕەمەزانە بە ڕۆژێک بە ڕۆژێک پێش ئەم ڕەمەزانەی پێشوو لەگەڵیانە میوان بووم. بە جدی بە جدی یانی حەسامەوە ئەلێ کچەکەم ئیمتیحانی شەشی هەبوو نەیتوانی بە عایلەی بین من وتم بەخوا هەر ئەچم چونکە پێم خۆش بوو وەعدم مابوو ئەوە بوو چوین بە جدی جوانترین شای لای ئەمانە. ئەمانە من شتێکی تریانە پێ ئەڵێم ئەمانە بۆ کەسایەتی بۆ کەسایەتی زۆر زۆر موهیمن بۆ لێقەومان و بۆ. با بڵێین هەتا ئیش و تێیان نەکەوی نازانی ئەمە قوربان خەڵک نەڵێم خزمی خۆمن و ئەوان قوربانێ زۆر تایبەتن و وەکو وتم عەبە چەمەکی گلەیەکی زۆر زۆر تایبەتی لێ ئارە وەڵا. چونکە قەرار وابوو عەبدوڵا چەمەکیش بێت ئەویش تۆزێ یەکێک شەرمنە. شەرمنە و ئەڵێ بە کەڵکی بەس ڕاگەیاندن گۆرانی نایە. پێوتووە. ئەزانم کوڕە خۆ لە ئاهەنگە تایبەتەکانا وتوێتی بەس تەسەورەکەم عەبە تۆزە ترسنۆک بێ زانێ ئەڵێم چی. شیرینە، شیرینە. ئارە ئەڤا ئەمە کورە شتی لایە عەبە زا- ئەمە شتی لایە زاوای پێنجوێنە کاکە. ئەمە شتی لایە. بانی پیرۆز تەواو بوو ئەچمە لای بەرهەمێکی تری کاکە سیامەندی گوڵ و لە ڕێزی کاکە خزمەتان جەلال ئەبم گیان ڕاستم. چاوە ماچەکەم. فەرموو. گەڕیان دانرا بۆ بەزم و شادێ گەڕیان دانرا بۆ بەزم و شادێ وەرن بابێکێنێ گادن نازادێ وارن بابێکێنێ گادن نازادێ وەرا نازنێن یاری وەفادار وەرا نازنێن یاری وەفادار مەیلی ئەمساڵت باشترە لەفەر مەیلی ئەمساڵت باشترە لەفەر. خاڵێ ڕزوانە بانێ لەوێ خاڵێ ڕزوانە لەبەر چناگەی کێردەی بەخوێنێ ئاسما براکەی کێردەی بەخوێنێ ئاسما براکەی وەرا نازەنێن یاری وەفادار وەرا نازەنێن یاری وەفادار مەیلی ئەمساڵی باشترە لەپار مەیلی ئەمساڵی باشترە لەپار. تۆ دەڕای مازڵە بە مازڵ ئەوە تۆ دەڕای مازڵ بە مازڵ هەتا دەیتاوە ئاناراگرێگوڵ ئادا دەیتاوە ئاناراگرێگوڵ وەرا نازنیان یاری. بکردایە وەرە نازەنین یاری وەفادار وەرە نازەنین یاری وەفادار مەیلی ئەمساڵ دیە باشترە لە پار مەیلی ئەمساڵ دیە باشترە لە پار. یاخوا دەستان خۆش بێ دەمت خۆش بێ کاکە سیامەند دەستخۆشی بۆ مامۆستا برایم و بۆ مامۆستا هەڵوێست دەستان خۆش بێ مۆسیقایەکی زۆر خۆش و پڕچێژ بوو. باش کاک ڕێباز وەکو عەرزی جەنابتم کرد من ئەم بەرنامەیە لەبەر حورمەتی کەناڵەکان و ڕیکلامی بۆ کرابوو گینا پرسەیەکی تایبەتمان ویشم کرد بە تایبەت بەخوا پرسەیەکمان هەیە لەوەوە هاتوو بۆ دوای ئەمە نازانم گیان کاکە توانای گوڵ و دڵ هاوڕێی خۆشەویستم. کاک جەلال ئەم کاتە باش. هەموو کاتێ باش خاڵە توانای گیان. قوربانم ئێوە باشن برام. چۆنی کەسەکەم تۆ باشی؟ قوربانی چاوم دەستخۆشی ئەو بەرنامە جوانەو لێ یەکەم یانی بەڕاستی یانی چویتەتە لوتکە بەقوربانت. یانی ڕادیۆی گەڕیان چۆتە ئاستی کورسات و ئەمانەش بەڕاستی. قوربانت بم کاکە توانا گیان ئێمەش بە ئێوەوە بەرزین و جوانین. قوربانم کاکە بەخێراتنی ئەو هونەرمەنداکەم ئەو بولبولەی چەمەک ئەو منەی ناسن بەشە من ناسێتەوانێ کاکە سیامەند. سپاست دەکەم کاکە توانای گوڵ سپاست دەکەم بەڕێزی. تۆ کێشە بە مایکەکەیە برا. خەریکە خیشێنم داوای لێبوردن دەکەم. چاو ماچ کاکە توانای گوڵ. قوربانم کاکە جەلال بەڕاستی ئەو چەمەکیانە زۆریان سەوتیان خۆشە عەبدوڵا دەنگ بۆ لێناوە عەبدوڵا دەنگی خۆشە کاک غەریب دەنگی خۆشە. ئەی دەی ئاخر خۆ وەڵایی کا غەریب بە حوکمی کەسپەکەی بۆی نابێ عەبەیش وەکو وتم لەواچێ تۆزێ بترسێ ئیتر نازانم. ئێ تۆ بێ بیێنی ئێ ژنەکەی سەما ژنەکەی پێنجوێنییە. ئێ ناڵێم زاوامانە. ئەی چی؟ وەڵا سوعبە دەکەم عەبە. بەڕاستی دەنگێکی خۆشی هەیە ڕێز و سڵاوم هەیە بۆ مامۆستا برایم بۆ کاکە هەڵوێستی باڵەبان ئەی بەڕاستی یانی شتێکی زۆر جوانتان کردووە بەڕاستی ئەو پیاوە بەڕێزە دەنگێکی زۆر پڕ و خۆشی هەیە پیاو ڕاست بڕوا دەنگێکی زۆر زۆر خۆشی هەیە. سپاس کاکە توانا. وەڵا کاکە سیامەند دەمێک بوو بەتەما بووم بەرنامەیەکی بۆ بکەم. ئەوە من نووسیوتم زان تۆڕی پێ نییە کاک جەلال. بەڵێ بەڵێ وتم وتم کاک توانا بۆی نووسیوی تۆڕی پێ نییە. لێرە نەوەڵا توانا گیان. ئەڵێ وەخاڵە جەلال ئەگەر چیتە داوای ئافرەت یان ئەڵێ چی دێ ئەڵێ وەڵا تۆڕم لە شکە وەڵا چەندم هەیە. ئەڵێ لە پەنجەوە هەیەتی هەتاوەکو پێنج پەنجە. جا خاڵە جەلال ئەڵێ چەمەشی یان ماسی چاوەکەی چەورە. ئەوە تازەیە ئەوەم نەبیستووە. خاڵ بەخوا ماسی چاوەکەی چەورە ماڵی کاک ڕەوف نازانم چی کاکە سیامەندن بەقورعان دایمە بۆنی ماسیە ئەوە بۆ کامەرانەوە چیە هی کاکە توانا ماسی چاوەکەی چەورە. ڕێز و خۆشەویستیمان هەیە بۆ هەموو کاکە گیان خۆشحاڵ بووم گوێم لە دەنگتان بوو هیوادارم کاکە سیامەند دەرکەوێ بەڕاستی سەوتێکی زۆر خۆشی یانی بەڕاستی یانی گەڕیان دروستەکە مام جەلال. نانا بێخەم بە دەری یەخەم ئەوە بووین بە تەلەفیزۆنی تر زوو زوو بانگ یەکەم دووسێ گۆرانی پێ بۆ تەجیل ئەکەم و بۆ تەلەفیزۆن. لە خزمەتانام کاک جەلال گیان لە منەوە دەست پێکە بۆ یانی بەڕاستی بۆ ئەوەی کە پێم وتی بۆ کۆمەشی ئەو ڕادیۆیە کاکە گیان با ئەو ڕادیۆ هەراوە بمێنێتەوانێ لە منەوە دەست پێ بکە کاکە پێ بیخەرە بەرنامەوانێ لە منەوە دەست پێ بکە. برای بەڕێزم کاک شوانە لە بەریتانیا بەتەمایە ڕەقەم حسابێکمان بۆ دانێ بە ناوی ڕادیۆی گەڕیانەوە ئیشەڵا پەیوەندی بە تۆشەوە کەم بۆی کارە بەسەر چاو من لە یاساییەکانیمان بۆ خزمەتانام. تەواو کەی. من لە خزمەتانام هیوادارم ڕۆژێکی خۆشتان هەبێ و کاتێکی خۆش و دەستی ئەو عاسف و یانا گوشم و پشتی کامێرە کاکە ڕێباز و مامە ئالانی بەشی پەیوەندەکان و مدیری کوردی کوم لەگەڵ مامە جەزایە. قوربانم قوربانم خاڵە توانای چاو دامازەکەی. برای ئەزیز و خۆشەویستی ئێمەی قوربانم. سپاس بۆ کاکە توانا کە مناڵی ئازادی و هاوڕێی مناڵی جەلال گۆڵەی باشە دەی. هیوایەتی ئەوە بوو کە هاو بۆ هاتنە ئەی مەکەبەرەکان ئیتالیە هیوایەتی ئەو مەکەبەرانە بووە کە ئیتالی. ناهەقی ناگرم بەخوا مکەبەرەی ئیتاڵی ئێستەش خۆشە بڕوام پێ بکە جووتێکم هەیە ڕێباز ئەزانێ لە ژوورەوە دامناوە خۆش دەزانی چوار تاک بوو لە برادەرێکم کڕی دوایی خستمە ناو مایکرۆساوندەوە یەک دەنگی هەیە هەر حەزەکەی گوێی لێ بگری. خۆشەویستان ئەچمەوە لای بەرهەمێکی کاکە سیامەند و دوای ڕاستەوخۆ هەر لە خزمەتانا بم. فەرموو. احتیادیەکە. حەز لەوەیە ئەوەیە. کورە شتی مامۆستا حەسەنمان بۆ بڵێ برایە. با ئەو پەیوەندیەش وەرگرین بمبورن داوای لێبوردنەکەم یەک دەقە. کێمان لەگەڵە؟ کاک فەرمانی ئەزیز. کاکە فەرمان. جۆتان لێمە براکەم. ئا ئێستا گوێم لێتە بە قوربانە بم. ئەم کاتەتان باش. هەموو کاتێکی تۆش باش کاکە فەرمان گیان. کاکە جەلالی خۆشەویست مامۆستای دێرینم. بەقوربانە بم هەردوو چاوم ئەو فەرە گیان چۆنی بەساقە بم. قوربانە بم بە ساقەوە. هونەرمەندی خۆشەویست کاک فەرمان چاوڕەش. کاکە مەحمووە. باشە دەی ئێمە کاتی خۆی بە من بە چاوڕەش بانگمە کردی دەی باشە کاک فەرمان مەحموو. قوربانە بم ڕێز و سڵاوم هەیە بۆ کاکە سیامەند چەمەکی هونەرمەندی خۆشەویست بۆ کاکە ڕێباز کە پەیوەندیەکەی وەرگرت بۆ کاک بورهانی ئازیز. قوربانە بم قوربانە بم کاکە فەرمان گیان. قوربانتان بم دەستخۆشیتان لێ ئەکەم. زۆر سپاست دەکەم فەرمان شتێکی تۆم بیر کەوتەوە لە سپیار حەفلەمان هەبوو ڕێزم هەیە بۆ تەواوی سپیاریەکان ئەوانیش هەموویان قەوم و کەسوکارین فەرمان یەکەم جاری بوو جلی کوردی لەبەرکە شتێنەکە؟ شەڕواڵەکە لە بەردەمی ڕەسوڵ ئاوارای وەستا بوو وتی کاک ڕەسوڵ وتی بەڵێ وتی بێ زەحمەت ئەگەر ئەرک نەبێ ئەو شەڕواڵەم بۆ نەسب بکە جا وتم ئەتی ئەو میکسەرە یا شەڕواڵە مرد و نەمرێ ڕاوی نام. ئارە وەڵا فەرە گیان شتی خۆشمان هەیە بەیەکەوە ئادە یەک دوو شتم بیر خەرەوە. هەر لەویا شا لەویا شاوە بوو لە حەفلەیە لە سپیار بوویت یا لە شێخ عومارەی بوو نازانم پیای لێ بوو کاک جەلال 20 حیمایە بوو وتیان من گۆرانی وتیان نایبی منیش دەستم پێ کرد و جەلەیە جەلەیە بیر ماوە هەر بەجدی پاسەوانیە بوو ئەمیش وەرەقەکەم مایە وتم بڵێ بە خۆشی کاک جەلال و بەسەریا بڵێ کەچی نەشی و جەلال ئەی و جەلە وتم بابا مان کوژم وتی بۆ وتم ئا ئەوەیە هەشت حیمایی لەگەڵایە کاک جەلالی سەیری منی کرد پێیەکەنی پیاوێکی زۆر بەڕێز و بە ئەدەب بوو ئەرێ وتی کاکەڵی پارەکە ئێمە قەڵبە وتم وەڵاهی کاکە ئەمەیە من نەیزانیوە جەنابتی ئێ چیتر؟ کاک ڕێباز گوێ کاک ڕێباز بە کاک ڕێباز بڵێ بڵێ ڕێباز مارەکەو لە بیرە؟ ڕێباز ئەو مەسەلەی مارە چییە؟ ئێ خۆ بۆمان باسکە فەرمان گیان خۆ مایکی لا نییە. کاکە من لە لە هین بووین ساڵی 2009 بوو لە مەشتەلەکەی سەرچنار. باش. لەوێ من لەگەڵ سێرکی ئێرانیەکانا بووم سێرک ئا بڵێن دوور لە ڕووی ئێوە و بینەران. حەیوانات و شتیان پێ بوو نمایش و شتیان ئەکرد و سەحر و چی ئەو شتانە. باش. من بەرنامەم پێشکەش ئەکرد و گۆرانیشم ئەوت. بەڵێ. ئینجا یادی بەخێر کاکە ئاریمان لەگەڵا ئاریم لەگەڵا بوو بۆ مۆسیقا ئەو ئێوارەی ئاری نەهاتبوو. باش. ڕێبازی نەهات. وەڵا ئەوە ڕێ من گۆرانی ئەڵێم مۆسیقا ئا سەیرەکەم مۆسیقا دەنگی نەما ئا ڕێمەوە ڕێباز دیار نەماوە. ناو خەڵکەشە خەڵک سێری من ئەکات و ئاوا کەم خۆیان کوا ڕێباز سێکەم ڕێباز ڕای کردو ڕێباز بۆ ڕاک ها مار مار ڕێباز قاچی قاچی دانا بوو یەک ماری لێ بوو ئینی ئەو جەماعەتە بوو 50 کیلۆ زیاتر بوو زۆر گەورە بوو ئەوە ڕێباز بە خۆی بڵێ. ئەوە ماری زینەی پێ ئەڵێن. ئەناکۆندا ئەناکۆندا بوو. بەڵێ بەڵێ ئەوە هیچی لێ ناکا ڕەفاقەتی خۆشە. ڕێباز ڕای کردبوو. دەری بە جێشت ڕای کردبوو ڕێباز وەرەوە کاکە هیچی لێ ناکە مارە نە کاکە ئەبێ ئەو مارە لابەنیا من نایە من مۆسیقا نیە ڕێباز مۆسیقای لێ سەیری دواوەیە ڕۆڵە. دەستت خۆش بێ ڕێز و خۆشەویستیمان بۆ جەنابت هەیە. قوربانە بم بە ساقەو بم یەک بەسەراتی تریش باسەکەم ئەوە زۆر فەرموو خەڵک باسی فەرموو بە ئیسراحەتی پاڵپیرەکەی خۆت عامرەکان. پێم خۆشە پێم خۆشە. ساڵی 2004 بوو من و کاک هەڵکەوتی ساز لێرە حورمەتم هەیە بۆی. ڕێزی تایبەتمان بۆی هەیە. قوربانە بم لە باخچەی بەهار بووین لە حەفلە پێنج شەمە بوو. بەڵێ. منیش هەر خۆم بوو وەڵا حەفلەکە تەواو بوو خۆت ئەزانی باخچەی بەهار هینی نەبوو ئۆفیس و شتین لێ نەبوو چی دانیشت هاتمە دەرەوە. بەڵێ. بوو بە لەفە وەڵا هاتمە دەر عامری خۆمانم بینی. جا ئەوە تەبعەن عامر ئەگەر خۆشم نەوێت من ئەو بەسەرهاتی باس ناکەم هیوادارم کەس بە غەڵەت تێنەگا. وەڵا وتم عامر چۆنی چی ئەکەی لێم نا وتی وەڵا مامە هاتوم لوتێ بگرم. وتم حەفلۆ نییە وتی نە. وتم یەی بۆ پێنجوێن وتی بۆ کوێ وتم پێنجوێن وتی کەی وتم بام حەفلەی تەواو وتی وتم باش وتی مامە پارەی تایە وتم تۆ خەمە نەبێ ئا پارە تێنی. وەڵا حەفلەی ئەوێ تەواو بوو ڕێک لێوە بە ڕێکەوتین بۆ پێنجوێ حەفلەیە تەواو بوو. بەڵێ. وەڵا لەوێ حەفلە کرا و تا شەو درەنگ خۆت ئەزانی. ئەوێ تەواو بوو بۆ بەیانیان ڕۆشتین بۆ نۆبوک نۆبوک بوو نزارە بوو بەخوا بزانم. سێچاکان و نۆبوک و بلکیان و. ئا ناو دارەکان. بەڵێ بەڵێ. ناو دارەکانی کوڕە کاکە ئەوەی سەر ڕێگەکەی هەڵاڵاوە ئەڵێ. نزارە. نزارە. حەفلە ئەوێ خۆ خۆتە زانی بۆ کوزاوە هێشتا ناتوانم ئەم گۆرانی بڵێ من هەر گۆرانی مەوت. وایە. عامر دیار نییە کەس نییە زانی لە کوێ سەیران کەروشتیشی لێ بوو لەو ناو. وەڵا بکوزاوە هاتوون گۆرانیمان و تۆشتان ئەو نەمان زانی. بکوزان جا لە بەردەمی دارێ دایان ناو حەفلە بەرناغ و یەک شت لە دوورەوە هاو هەر خەڵک بۆی و خۆ لایە عامر بوو بەسەر پاسکیلێکەوە هەردوو قاچی ئەو پەڕەشووتە بەسەر پاسکیلەوە ئاوایە کرد ئەی بمگرنەوە بە پێی پەتی. ستۆپی نەبووە؟ کوڕی بمگرنەوە قاچی لێیان بەس من نەمەزانی ئەم پاسکیلی لە کوێ هێناوە. ئەوە گۆرانی خۆی بە بینی بکوزاوە بکوزاوەی خست. ڕێزمان هەیە بۆ کاک عامر هونەرمەندی خۆشەویست. ئۆڕاڵێکمان لەویا بۆ گر ئۆڕاڵ هاتەوە لە سەیرانبەند یەڵا بیبەرەوە تا پێنجوێنی برد و ئەو لێ وتمان خۆی بڕواتەوە نازانم ڕێز و حورمەتم هەیە جارێک تر بۆتان. برای بەڕێزی کاکە فەرمان عەزیزی ئەگەر ئێمەی. کاک بورهان کاک بورهان گوێی لە منە بڵێ کاک بورهان گیان بە یادی شێخ هەڵمارێن هیچ ناڵێ بیدەست. ئێ ئێ تەواو نەوەڵا لەو کەمپینەیە بەداخەوە کاک بورهان و کاک جەزا لەو کەمپینەن لێرە نین. ڕێز و خۆشەویستیم هەیە بۆ هونەرمەندی خۆشەویست کاک فەرمان مەحموو سپاس بۆ پەیوەندیەکە و ڕێزمان هەیە بۆ هونەرمەندانی تاراوگە. ڕێز و خۆشەویستم هەیە بۆتان سپاستان ئەکەم جارێ. قوربانە بم چاوی کاک نیاز شەیدا و هەموو ئەو هونەرمەندە بەڕێزانە ماجەکەم قوربانە بم بە ساقەو بم. قوربانم برای ئەزیزی ئێمەی کاکە فەرمان گیان سپاس بۆ پەیوەندیەکەی کاک فەرمان با بچینە لای بەرهەمێکی تری کاکە سیامەند و دوایی ڕاستەوخۆ لە خزمەتانە. هاتە حەمەساوە بەلارۆ لە نێژا هاتە حەمەساوە بەلارۆ لە نێژا هاتە حەمەساوە هەیامانە مالتە گوڵان یارگەسێ هەیامانە مالتە گوڵان یارگەسێ تۆ فەقیر نازەی بەلای نانازێ تۆ مەلا زادەی فەقیر نانازێ. ئاسانیام بەدەم باوە ئامان ئامان سدیان نەیکەی ئامان ئامان سدیان نەیکەی ئەمەی لای باسمان بەتاڵێ نەکەی مەیلەکەی باسمان بەتاڵێ نەکەی. ئەی ئافەرم بە بە بەخوا برا تەڕیەڵێ و جوانی لێن ئە. کاکە جەلال شتێکی زۆر پێ خۆش نەبێ ئەو بابەیە بەکار نایەنێ. ئاه، ئاگام لێ لە ئەرە. بازاڕەکەمانە لەگەڵ بابەکەم گوێ لێ بێڵم کاک جەلال کەوتە بازاڕ. قوربانەبم قوربانەبم من ئێوە حورمەتی تایبەتتان هەیە هەڵبەتە کاکە جەلال خۆشەویستیت. ئێوە هەمووتان خۆشەویستن منیش لە بازاڕی مۆسقاکە دراوسێی کاکە برایمم بەڵێ گوێم لێ بوو. کاک برایم هاوڕێیەکی ئەزیزمە و دراوسێیەکی زۆر بە هەستە. من حورمەتم هەیە بچووکی یەک بە یەکی ئەو دوکانانەم چونکە من کابرایەکی فشقیاچی و ئەوەم بەڕاستی کە یەمی تر ئەو بازاڕە قەڵەباڵغەکە. جوانی بازاڕەکە. دەسێ ماجەکەم ئێوە خۆتان جوانن. سیامەند گیان داوای گۆرانیی مامۆستا بەکر ئاسکۆڵیان کردووە بە حەی. تامەی بەسەر چی. وەڵاهی جا خۆ لە کۆمێنتا سەگ نازانم دنیایە بۆیان نووسیوی ئەڵێ بەشکم شتێکیمان بۆ بڵێ هەر گۆرانی مامۆسا بەکر بێ تەواو فەرق ناکە نایان وتووە فڵان یعنی تهدیدی کەی نا بابە کێشەی نییە بە مایک تەواو بە دڵی خۆت چاو گەش. من سلم ويا شيلا سام الله ويهنا سلا من سلم جيان ويا شيلا سام الله وسباب كهرا كذا سلم جيان ويبابا كويس خلا وسباب كهرا كذا سلم جيان ويبابا. کوای خاڵە وای دەڵێن لابە ناسەلمە گیانێ وای سەدا هەزارنەیە وای سەدا خابێ لێ سەلمە گیانێ وای باڵا بەرزانەیە وای سەدا خابێ لێ سەلمە گیانێ وای باڵا بەرزانەیە. ئافەرم کاک برایم گۆڵەی بیرخستمەوە مەشکە و دەڕاسە و ئەها تراکتۆر کە جوو دەکا و. چەند جارێک گوتوێتی کاک برایم ئەم گۆرانیە با بڵێ. بەڵێ. کاکە لەگەڵ سایزەرا خۆش نییە. نابێ. لەگەڵ سایزەرا هەر بۆی. دە تۆ ئەیدۆزیتەوە من ئەو ناسم کاکە گیان بێ ئەوە خۆشە باوە گیان. ئەرە وەڵا ئەوە لەگەڵ سایزەرا بۆی نابێ. گۆرانیەکی فۆلکلۆری با بڵێین مامۆستا بەکری ئاسکۆڵیە ئەمە لە ئەسڵا. بەڵێ بەڵێ. تەواو یانی خۆیەتی. وتوێتی. بە دەنگی ئەو گوێم لێ بووە. ئەو وتبێتی هی خۆیەتی وەڵا گوێم پێویست لێ بووە. ناکا بەڵام ئیتر هونەرمەندەکانی تر کاک عومەر گاگلی و ئەوانیش هەموو هەموویان تۆ دیوە. زۆریان وتویانەتەوە لێرەوە ڕێزم هەیە کاک دڵسۆزی خالیدی و کە و کاک وریاکە و باش وەڵاهی ناڵێم ڕێباز بردمیەوە ڕێک بۆ دێکەی خۆمان جا ئەوە سایەق تراکتۆرێکمان نەبوو لێرەوە ڕێزم بۆی هەیە هیوایەتی ئەو گۆرانیە بوو جا تراکتۆر کە جوو دەکا عەیب نەبێ دەنگی زۆر زلە ها خڕڕڕ جا ئامیژەی وای سەلێ من کاکە گوێم لێ من گوێم لێ نییە تۆ بۆ کێ ئەڵێی ئەی برا من بۆ خۆم یەڵێم جا وتم تخوا معقولە تۆ گۆرانی بۆ خۆ بڵێ شتی وا بێ کە تراکتۆرەکەی وەسان هەموو دە کۆپلەیە بڵێ بەخوا ئیشتیهام لێی نییە من با بەخۆ فەرمی نانخواردنم لێ نەکردوو یەڵم کۆپلەیەکم بۆ بڵێ خۆشەویستان من بەقەی ئەم دنیایە خۆشحاڵ بووم لەگەڵ ئەم مامۆستا بەڕێزانەیە دانیشتوم چاوی یەک بە یەکیان ماجەکەم بەرنمەکەمان وەڵا ڕێباز کاتی هاتووە ئەشەو لا وەختێتی هەر جوان گەی بە دەردی خۆ دەڵێ باش مامۆستا برایم سپاسی جەنابت دەکەم ئەم بەرنمەیە جەناب ڕێکخست و تەنسیقێکی جوان لەگەڵ کاکە هەڵوێستی گوڵ و کاکە سیامەندا ئیشێکی جوانتان بۆ من کرد ئەمڕۆ جا مەسلەیەکی کوردی خۆمان هەیە ئەڵێ کورت و پوخت وایە نەک زۆر و بۆر ئەمڕۆ شتە مۆسیقا و گۆرانیەکی جوانتان پێشکەشی من و هەموو بینەران و بیسەران کرد ئەزیزان ئەمشەو کاژمێر نۆ ئەم بەرنامە تایبەتە لە کەناڵی میکس میدیا دائەبەزێ سبەینێش کاژمێر دوانزە دووبارە ئەبێتەوە جا سەیری ئەو عەکسەی ئێمە کە نۆ و دوانزە زۆر زۆری فەرقە دوانزە کاتی نان خواردنی نیوەڕۆیە نۆیش کاتی میوە خواردنی شەوە نۆکە ماقولە بەس ئەو دوانزەی نیوەڕۆ ڕێباز گیان شتێکی لێ بکە بە قوربانت بم خۆ تۆ کولفی کولی بەخوا بە ئارەزووی خۆتە ئارەزوو لێ بێ هەر نایەڵی من دەرکەون بە تەلەفیزۆنەکەشا باشە دوای ئەمەش ئەگەر هەڵەم نەکردبێ بەرنامەیەکی تایبەتی تری تایە لەگەڵ برای بەڕێزم کاک جەزا و یەک دوو میوانی ترە ئەمەوێت لێرەوە گیان ئەم بەرنامەی کاک جەزا بەرنامەی بە پەلە و نەهای پێڵێن من بیستوومە ئەڵێن لافاوێکی بە پەلە هەستاوە بەس بەرنامەم نەبیستووە بە پەلە باش خۆشەویستان هاوکاری ڕێکخراوی هونەری میللی و ئەو یانزە ڕێکخراوەی تر بکەن لە کارگەی جگەرە سبەینێ ئێمەش لەگەڵ برای بەڕێزم مامۆستا برایم لە خزمەتان ئەبین لەوێ ڕاستەوخۆ ئێمە بۆشتان ئەگوێزینەوە و ئیشاڵا محاوەلە ئەکەین لە خزمەتان ئەبین کێ خێر ئەکا کێ سەدەقە و مرۆڤایەتی و کورە پیاوەتی و کورە هەموو شتێ ئێمە دڵنیابن ڕاستەوخۆ بە بەر چاوی جەنابتانەوە ئەیخەینە ناو سەیارە و ئەینێرین بۆ شاری هەولێری قەڵاومنارە بە هیوای ئەوەی ئیشەڵا هەموو شارە کوردیەکان خوای گەورە بیپارێزێ بە هەر چوار پارچەی کوردستانەوە بە تایبەتی شاری هەولێر ئیشەڵا بارانمان بۆ ئەبارێنێ ڕەحمەتمان بۆ ئەبارێنێ بەڵام کارەساتی سروشتی لێ نابێتەوە. سپاسی ئاوی سلێمانی ئەکەم، کۆمپانیای ئاوی سلێمانی، سپاسی ئایکیو ئەکەم، زۆر سپاسی فازلین ئەکەم، سپاس بۆ کاک ئالان ڕەفیق، بۆ برای بەڕێزم کاکە ڕێبازی دیجەی هەردوو چاوی ماجەکەم، کاکە میرشاد تیکتۆکی جەلال گۆڵەیی کردۆتەوە، ڕێز و حورمەتم بۆ هەوادارانی جەلال گۆڵەیی لە تیکتۆک. سپاسێکی بێپایانم بۆ کاک برایمی قەندیل، بۆ کاکە هەڵوێستی جوان، بۆ کاکە سیامەند، کاک سیامەند چەمەکی ڕێز و حورمەتی جەلال گۆڵەیی بۆ هەموو مەنتیقەی شارباژێڕ بە تایبەتی چەمەک و شێخەڵمارێن و سپیار و ڕەنگێنە و ئەگەر قسەیەک و وشەیەکمان وتبێ داوای لێبوردن ئەکەین دڵی کەسمان لێ نەئێشێ چاوی هەمووتان ماجەکەم من ئیشەڵا گیان ئا ئا بە وەعدی یاوە من ئیشەڵا پشتیوان بەخوا وەڵا ئیتر خۆ ئەگەر جەزای ساز بیەڵێ نازانم یەکشەمەکەی تر بە فەرمی بەرنامەم هەیە ئەگەر کاک جەزاش ئەمر بفەرمێ هەر بەرنامەیەک بڵێ من لە کاتا بێ بەسەر چاو بۆی پێشکەش ئەکەم ڕێز و خۆشەویستی من و ڕادیۆی میللی گەڕیان و. تەلەفیزۆنی میکس میدیا قبوڵ بکەن تا یەکشەمەکەی تر لەگەڵ هونەرمەندێکا بە خوای گەورەتان ئەسپێرم. لە خوای گەورە داواکارم خوای گەورە شفای بەخێر بۆ کاک ئەحمەد خۆشناوەتی بنێرێ کە کرۆنای نەگریسی گرتووە ئیشەڵا پشتیوان بەخوا بە لەشێکی ساخ و تەندروستیەکی باشەوە تێی ئەپەڕێنی خوای گەورە شفا بۆ کاک ئەحمەد خۆشناوەتیش بنێرێ ڕێز و خۆشەویستیم هەیە بۆ هەمووتان بەخواتان ئەسپێرم کوردستانێکی ئارام و سلێمانیەکی سەقامگیر. قەبارم نەرمە زەینە گیان وە بێیتە ماڵەکەم. کەم بێ و کەم بچۆ زەینە گیان وە بە بەر ماڵی من کەم بێ و کەم بچۆ زەینە گیان دەی بە بەر ماڵی من هەخوایە بتکا زەینە گیان وەی بەم حەڵاڵی من هەخوایە بتکا زەینە گیان وەی بەم حەڵاڵی من وە زەینە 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 گیان وە زەینەی ماڵەکەم خەبارم نەدوا زەینە گیان وە بێیتە ماڵەکەم. زين جيان في عمر النميانة دبرو بوفا زين جيان في عمر النميانة بايخ الزمال زين جيان وبابت بخويانة وزين زينة زين جيان وزين مالك غنبار من الباب جان وبيت مالك.